زشت خۆش مامۆستایەکی بەڕێسە بوو گوتی لە غوتبەی کاتی خۆی سوپای دوو هەبوو سوپای دوو بەڕێز مامۆستا جەمالی لێرە سڵاو ڕێزمان هەیە لە بۆی گوتی باسی ئەوەم دەکرد دەجالی گوتی گوتم دەجال دێ ئەوی موسڵمان بیسەری پەل دەدا دەجال ئەوها دەکا دنیای وێران دەکا دەجال ئەوها دەجال ئەوها گوتی مام عازێک ناخود بێ دەگوسێ کورم مامۆستا خواعفت کە والله سوپای دووی تێبەر دەدەم تەفڵ دەیگو ناوەت بێ دەگو سوپای دووی تێبەر دەدەم تەفروت و نای دەکاوە بەڕاستە تو ڕێزنەوە حەزیان هەیە بەڕاستی زۆر خۆشە بەدڵ سافی قسەی زۆر خۆش دەکات بەجددی یعنی لەو تەمەنەی زۆر خۆشە ڕێزیان بگری حتما دەست خۆش مامۆستا